بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. إن شاء الله لە دەرسی کۆتایی لە شەرحی مەنظومەی قەواعیدی فیقهی شێخ عەبدولڕەحمان بن ناصر السعدی گەیشتینە ئەو بەیتەی کە دەفەرمیتن تستعمل القرعة عند المبهم من الحقوق أو لدى التزاحم. دەفەرمی یەک لە قەواعیدەکانی شەرعی ئەوەیە کە قورعە بەکاردێتن. قورعە جار وەیە لە بۆ ئەوەی مافەک بدرێ بە یەکەکی بەکاردێتن. تستعمل القرعة لە چ کاتەک عند التزاحم أو الإبهام. کەواتە قاعیدەکە بەو نەوعەیە ئەگەر لە شعری دەربینین القرعة تستعمل عند التزاحم أو الإبهام. قورعە بەکاردێ لە کاتەک کە ئیزدیحام هەبی. ئیزدیحام بە مانای چییە؟ چەند شتەک لە شوێنەکی تەسک کۆ ببنەوە ئەوە ئیزدیحامە. لە شوێنەکی تەسک کۆ ببنەوە بە شێوەکی هەموویان پێکەوە نەکرێ بڕۆن، دەبی یەکیان پێشی ئەوی دی بکەویتن. ئەوە لە ڕووی زمانەوانی ئیزدیحام بە مانای ئەوەیە. یانیش نادیار بیتن حەقەکە بەوەی دیار دەبی. ئێستا ڕوونی دەکەینەوە. طبعا قورعە بە گشتی دەزانین کەوە شەریعەت لە هەندێک حاڵەتی و لە هەندێک شوێنی ڕێی پێدایە و باسی کردیە. پێغەمبەر عەلەیهی سڵاو وسەلام لە حەدیث دەفەرمی لو یعلم الناس ما في النداء والصف الأول ثم لم يجدوا إلا أن يستهموا لاستهموا فيه. فەرمی گەر خەڵک بزانن لە بانگدان و خێری ئەجری بانگدان و ئەجری ڕیزی یەکەم چەندە و هیچیان بەدەست نەکەوی ئیلا ئەوەی کە هۆردوو پێکەوە بگەنێ قورعەی بکەن، قورعەی دەکەن. سەهم هاویشتن، چونکە وەختی خۆی قورعە زیاتر بە هاویشتنی سەهمی بووە، نیشانەچیان دیاری کردی و سەهمەکەیان لەو هاویشتیە یان سەهمەکەیان بە نیشان کردیە لەو چێ دەرچووبی ئەو بە پێشکەتیە. و پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام قورعەی بەکارهینایە لە مابەینی خێزانەکانی کاتێک کە چوویتە سەفەرێکی هەیان بباتن لە چی هەی دەست پێ بکات لەو سەفەری لەگەرە خۆی بباتن، قورعەی لە مابەینی خێزانەکانی کردیە. و لە قورئانش ئاماژە هەیە فساهم فكان من المدحضین لە ئەوی چیرۆکی یونس عەلەیهی السەلامی لە باسی زەکەریای لە بۆ ئەوەی کە کەفالەتی مەریەمی بکە ئۆنیا ئەیهما یەکفل مەریەم، عەینەن ئەوەش قورعەی دەکەن. کەواتە قورعە ڕێی پێدراوە لە چ کاتە چی؟ لە کاتی تەزاحومی. تەزاحوم چییە؟ مەسەلەن لۆ نمونە سەفەری بکاتن هۆردووچیان عەینەن حەقیان هەیە، ئەو ئافرەتە دەرێ لە من دەست پێ بکەویت کە دەرێ لە من دەست پێ بکە، ڕاستە بەس سڕەیە بەس لە چێ دەست پێ بکە، ئەو دەرێ من یەکەم جار با بچم لۆ سەفەرەویت کە دەرێ من یەکەم جار با بچم، وانە لە چێ دەست پێ بکە؟ ئەوە تەزاحومە. دوو کەس تەزاحوم ئەوێ دوو کەس هەمان حەقیان هەیە، هەمان حەقیان هەیە. ئێ چ بکەی؟ قورعەچی دەکەی دەرێ خوای گەورە چێ بەنسیبی کردی ئەو حەقە لە بۆ ئەو کەسەی دەنی. کابرایەک دوو ژنی پێکەوە دەینی، شتەکی بڕێک نەزەریە لە حەمەنی دوورە، دوو ژنی پێکەوە لە یەک ڕۆژی دەینی، لە چی هەی دەست پێ دەکا لە کنی بمینێتەوە ئەو شەوی یەکەم، تەبی قورعەی بکات، چونکە هەردووچیان حەقیان متەساویە لێرە، هەردووچیان حەقیان متەساویە لێرە. لە عیباداتی لە بانجی ئەگەر دوو کەس وشی یەکدین حەقی بانگدانیان هەبوو دەیانتانی بانجی بدەن و بانگدەری ئەوەش نەبوو کە داندرابیتن لە بۆ ئەو مزگەوتەی، هەردووچیان حەقیان هەیە پێکەوە هاتن گوتیان بانجی دەدەین، قورعە دەکرێتن، چونکە هەردووچیان حەقیان هەیە. یان لە قامەتکردنێ یان لە پێشنوێژیکردنی، ئەگەر لە حالەتەکانی کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویتی یەئوم القوم أقرأهم لكتاب الله فإن كانوا في القراءة سواء فأعلمهم بالسنة فإن كانوا في السنة سواء، لە ڕیوایەتەکی دەفەرمی فأقدمهم هجرة، لە ڕیوایەتەکی دەفەرمی فأقدمهم سنا. مثلا لە ڕووی دێگاتە تەمەنی، لە تەمەن و لە قیراءە و لە عیلمی هەموو چیەک بوو دەکرێ ئەگەر هەردووچیان گوتیان وەڵای ئەمە لە هەموو لایەنەکان حەقمان و چیەک دیە، کەسیش ئامادە نەبوو لە حەقی ئەوی دی خۆش بی، ئەنجی قوڕعە چی دەکەن چێ لە ئیمامەتیەکەی پێش دەکەویتن. ئەوە تەزاحومە لەو وەختی قوڕعە دەکرێتن. لە ئیبهامیش حەقەک یان ئەرکەک دەکەویتە سەر چەند کەسەکی دیاری نەکراو، چی هەیان ئەو شتەیان دەکەویتە سەری، ئەوە هەنجینەکە نادیارە، دەبی قوڕعە بکرێ لەوەی بە دیار کەوی. پیاوەک لە دوو ئافرەت یان سێ یان لە چاری گۆتی یەکیان تەڵاق، تەڵاقی دا یەکیان. ئەگەر لە نیەتی خۆی دیاری کردبوو، ئەوەی کە بە نیەتی خۆی دیاری دەکرێ ئەوە تەڵاق دەدرێ. ئەگەر گۆتی وەڵا هیچ نیەتم دیاری نەکردبوو، گۆتم لەو چار ژنانە یەکەکیان تەڵاق بدرێ، ئەوە هەنجینەکە بە قوڕعە دەبی یەکەکیان تەڵاق دەدرێتن. لەبەرئەوەی موبهەمە، ئەو ئیبهامە دەکەویتە سەر یەک لە ئافرەتەکان، ئیلا دەبی تەڵاق بدرێتن. ئەمما ئەوە لە حقوقی ئینسانیە، لە حقوقی خوای سبحانە وتعالی ئەگەر بکرێ ئیحتیات بکرێ و جێبەجێ بکرێ، هەنجی ئەو قورعەیە ناخوا. مەسەلەن کابرایەک بزانی دوونێ بە تەئکید لە پێنج فەرزەکەی فەرزەکی نەکردیە، ناشزانی چەندی دەکات چی هە فەرزە نەیکردیە لەسەری واجب دەبیتن هەر پێنج فەرزان بکاتەوە لەوە یەکەکیان دەربچیتن کە حەقەکەیە، چونکە وە ئیحتیاتە دەتانی بیکەی حەقەکەی دەتانی تەحقیق بکەی، مادەم دەتانی حەقەکەی تەحقیق بکەی بە پێنجان یەکەک لەوانە هەر دەردەچیت و پێویست هەنجینەکە بە قورعە ناکاتن، ئەوە بەدەرە لەو قاعیدەی، ئەوە بەدەرە لە قاعیدەی لەوانەی کە بەدەرە لە قورعەی. قوڕعە بکرێتن لەسەر شتەکی کە نادیار بی ئەوە دەبیتە قومار، مەیسیر. مەسەلەن کابرا برێتن لە کڕین و فرۆشتنێ وەرە ئەو کارتۆنانە هەر یەکی شتەکی کمی تێدایە یەکەکی شتی زۆر تێدایە شتی باشی تێدایە شتی کەمی تێدایە هەر یەکی یەک پارەی دادەنێین بەس دوایێ بە ڕەقەم بە لۆ دەرچوون لۆمان دەرچیتن. ئەو شتەکی باشی لۆ دەردەچی ئەو شتەکی خراپی لۆ دەردەچین مادام حەقەکان وچ یەکدی نەبوون ئەوە دەبیتە قومار لە قورعەی دەبی ئینسان ئاگادار بی لەو حاڵەتەی دەبیتە قومار نابی قورعە بکرێت لە مەسەلەی قوماری لە زۆر شت ئێستا لەو سەردەمەی هەیە مەسەلەی ئەو ئەرقام و ئەلکترۆنی هەیە فلان هەیە فلان هەیە ئەوانە هەموو دەنێ یانە سیبە و نیە بە قورعەیە لۆمان دەردەچی مادام حقوقەکان متەساوی نینە هەمووی دەبیتە قومار لەبەر ئەو حەقانە دەبی متەساوی بن هەم هۆردوو کوچی یەکدی بن ئەوجا هەنجینێکە قورعە دەکرێتن قەیدی ناکە نابی یەکەک ئەوە چی لە ئەوی دی بێ. برنجی هەیە شتەکی پێ دەبێ گەر ئەوەندە بکڕی سیارەک بە قورعان لۆ دەربچی ئەوەیان حوکمی چیە؟ ئەوە جودایە ئەوە لە حەقی خۆی دەدا ئەتو کڕین و فرۆشتنی تو لەسەر برنجەکەیە پارەت دایە برنجت کڕیە ئەو لە زیادەی خۆی سەیارەشی دانایە ئەو سەیارە بە قورعان ئەو کەسانەی ئەو برنجەیان ئەوە ئەوە کێشەی تێدا نیە ئەوە کێشەی تێدا نیە. مامۆستا ئێستا هەیە کۆڕەک و ئەوانە زیندی کۆڕەک و ئەوانە جارێ 400 دینار دەرێ دەیبەم. ئەوە نابیتن چونکە تو لە مقابل پارەکت بردیە پارە دەبی لە مقابل پارەی بی ئێستا برێ هەر کەسی ئەوانەی دە دۆلاریان تێکردیە مەسەن دە هەزاریان تێکردیە دە هەزارەکەیان بداتێ بەس برێ مادام دە هەزاریان تێکردیە من هەدیەکم دانایە ئەوەندە ملیۆنە لە ناوانە دەبیتن بەس برێ وەڵا پارەکی بدا هەزارت لێ بڕوا لە نامەکەی نابیتن لەبەرئەوەی لە مقابل قورعەکەی پارەک ڕۆیشتیە نابی لە مقابل قورعەی پارە بڕوا نابی لە مقابل قورعەی پارە بڕوا دەبیتە قومار لە مقابل کڕینەچی ئەو لە فەزلی خۆی لە زیادەی خۆی طبعا لۆ سەرنج ڕاکێشان و ڕیکلامە بەس لە دەرەوەی معامەلەکەیەوە لە دەرەوەی ئەو معامەلەی. وإن تساوى العملان اجتمعا وفعل احدهما فاستمعا ئەگەر دوو عەمەل وەکو یەک بوون، دوو کردەوە، دوو عیبادەت وەکو یەک بوون، دەکرێ کۆ بکرێنەوە، یەکەک لەو دووانە بکرێ گوێ ڕادێرە، فاستمعا یانی گوێ ڕادێرن. ئەوە شتەکە لە قاعیدەکە یان بابەتەکە لە بابەتی فیقهی تداخل العبادات. دوو عیبادەت بچنە ناو یەکدی، ئایا دەکرێ عیبادات بچنە ناو یەکدی ئەگەر هەمان وەسفیان هەبوو یان هەمان جنس بوون، هەمان شێوە بوون لە عیباداتەکان؟ بەڵێ، زۆربەی عولەما دەفەرموون. ئەگەر دوو عیبادەت هەبوون هەمان جۆر بوون، یەکەکیان مەقسوود نەبوو لە زاتی خۆی، ئەوی دی مەقسوود بوو لە زاتی خۆی، یانی یەک لەو دوانە بە تایبەت مەبەست نەبوو، دەکرێ ئەو دوو عیبادەتە تێکەڵ بکرێن. وەکوو چ؟ وەکوو سوننەتی تەحیەتولمەسجیدی، سوننەتی تەحیەتولمەسجیدی لەگەر سوننەتەکی ڕاتیبە. تحیە المسجد، ئەمە کاتێک کە تەماشا دەکەین لە شەریعەت داندرایە هەر ناوەکەشی لۆ هەندەیە، ئینسان کە چوە مزگەفتەکی، مزگەوت شوێنی عیبادەتە، نەهی لێکرایە، نەهی لێکرایە کە ئینسان دابنیشی بەبێ ئەوەی لە لەحزەی چوونە مزگەوتەکەی و چوونە مزگەوتەکەی بە عیبادەت دەست پێ بکا کە شوێنی نوێژە. یانی شەریعەت لێرە مەقسەدەکەی چیە؟ مەقسەدەکەی ئەوەیە مزگەوت نەبیتە شوێنی ئەوەی ئینسان بچتە ناوێ و عیبادەتەکی لێ نەکا و ڕاست دانیشی و ئەوجا قسەی دەکا ئەوجا شتەکی دیکە دەکا هەرچی دەکاتن نا بە نوێژ دەست پێ بکا. شەریعەت لێرە مەبەستی بە نوێژ دەست پێ کردنە. ئەوجا ئەو کابرایە مادام نوێژەکی لە پێشە ئەوجا چ نوێژەکی واجب بی چ نوێژەکی دیکەی سوننەت بی و چی نوێژە ڕاتیبەکان سوننەتەکانی پێش و پاشی ئەوە عولەما دەفەرموون تحیە المسجدی لە بۆ پێک دێتن چونکە هەمان جنسن یەکەکیان مەقسود نیە لۆ زاتی خۆی بەڵکو مەبەست زیاتر لێی چیە مەبەست زیاتر لێی ئەوێ لە پاش چونە مزگەوتێ نوێژەکە بی عیبادەتەکە بی سوننەتی وضوئیش ئەوهایە تەبعەن ئینسان ئەگە هەردووکی بکا تەبعەن پێی ڕابگاتن خێری زیاترە بەڵام ئایا دەستە ناوی و ئەجرەکە پێک دێ عولەما دەفەرموون پێک دێ. نوێژی دەست نوێژێش لۆ هەندێ ئینسان کە دەست نوێژی هەرگرت لەبەرئەوەی نیەت دەکات و ئەو دەست نوێژەی هەردەگری لۆی نوێژی پێ بکەی سوننەتە لە پاش دەست نوێژەکەی نوێژێک بکرێتن نوێژی پێ بکرێتن جا ئەو سوننەتە ئەگەر ئەتوو سوننەتی ضوحات پێ کرد ڕەواتیبەکت پێ کرد ئەو سوننەتی وضوءە دەچیتە ناوی دەچیتە ناوی لەسەر ڕەئی زۆربەی زانایان تەوا. نا سێ باس نەکرایە بەس ئەوجا ان شاء اللە خوا قبوڵ دەکرا بەس باسی تەداخولی دوو عیبادەتی دەکرێت تەوافی ئیفاضات لەگەر تەوافی وداع ئایا دەکرێت تێکەڵ بکرێ یان نا تەبعەن ئیختیلاف هەیە بەڵام بەعزە عولەما و مەزاهیب لەسەر ئەوەی نا دەکرێ مادەم ئەو کەسە لە پاش تەوافی ئیفاضە یەکسەر دەڕواتن نامینێتەوە زیاتر لە مەککەی هۆردووکی تێکەر بکا وداعەکە لە بۆ چییە؟ ئەها تەماشای مەقاسیدی شەرعیان کرد دەلێن شەریعەت مەبەستی ئەوەیە کە ئینسان ئەو شاری مەککەیەی بەجێ نێریتن بەبێ تەوافەک مادام ئەو لە پاش تەوافی ئیفاضەکەی کەوە تەوافی واجبی حەجەیە ڕاست دەڕواتن ئەو ئیفاضەیە نیەتی وداعیشی لێ بینیت و دەبیتن بە نیەتی وداعیش تێکەڵی تەوافی ئیفاضە بکە. غوسلی جومعە و غوسلی جەنابەت لە جومعەیە جەنابەتی لەسەرە جەنابەتەکە واجبە. ئێ تەماشای جومعەش دەکەین بەپێی حەدیثی پێغەمبەری عەلەیهی سڵات وسلام کە پێغەمبەر صلی اللە علیه وسلم داوای کرد کە خەڵک خۆی بشواتن لەبەرئەوەی خەڵکانێک دەهاتنە مزگەوتێ بۆنی پیس و بە هەیئەتی پیس و تۆزاوی لە ئیشێ ڕادەهاتن جومعان پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی خۆ بشۆن ئەمری پێکردن بە خۆشوشتنی. کەواتە لێرە مەقسەدەکەی ئەوە بوو کە ئینسان ئەو کۆبوونەوەی هەفتانەیە بە پاکی بچیتن. ئێ کابرا گەر بە جەنابەتیشی لەسەر بی ئەو مەقسەدەت پێک دێتن، دەتانی ئەو نیەتی خۆشوشتنەی داخیلی ئەو نیەتی جەنابەتەی بکاتن. یان ئی گچکە تەداخول دەبی لە بۆ ئی گەورە. مادام لەسەر ڕەئی جمهور و زۆربەی مەذاهیب مادام ئەو دەست نوێژی گەورە هەڵدەگریتن کە دەکاتە غوسل، دەست نوێژی گچکە، کە شوشتنی سێ وەنی ئەو ئەعزایانەیە دەچیتە ناو دەستنوێژە گەورەکەی بە غوسلی دەستنوێژ پێک دێت. تەبعەن هەندەک زانایان مەرجیان لۆ دانایە دەبی هەندەک گۆتیتیان دەبی نیەتی هەبی هەندەک گۆتیان دەبی ئەو شێوازی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەکەم جار دەستنوێژی پێ هەرگرتیە ئەوجە دوایە غوسلەکەی کردیە ئەوها بکاتن یان بەلایەنی کەم لە پاش ئەوەی بەشەکی جەستەی شوشت دەستنوێژەکەی نەشکێتەوە بەوەی دەست لە عەوڕەتی خۆی بداتن، ئەو تەفاسیلانەی تێدا هەیە، بەڵام ئەمە لێرە بەس وەکو نموونە باس دەکەین. بەلێ ئا بەلێ ئەمە ئەوی یەک جۆر نەبیتن ئەوانە لەبەرەوەی یەک جۆرن دەچنە ناو یەکدی ئەو عیبادەتانە ئەگەر عیبادەتەکە یەک جۆر نەبوو ناچیتە ناو یەکدی مەسەلەن دوو ڕکەعات سوننەتی پێش نوێژی سبەینێ ناچتە ناو نوێژی سبەینێ برێ وەڵای هۆردوک دوو ڕکەعاتە داخیلی یەکدی دەبن لەبەرئەوەی ئەوە سوننەتەکە شەریعەت بەتەنێ مەقسودە لۆی کە ئەو نوێژەی بکات و ئەوەندە بەفەزڵە. وەکو دونیا و ئەوەی تێیدایە ئەوەندە بەقی قەدر بیتن. نوێژی فەجریش واجبەکی بە تەنێ و موستەقیلە، کەواتە هۆردووک مەقسوودە شەرعەن بکرێتن، هۆردووک بە ئەسالەت بە لە بنچینەدا شەریعەت مەبەستی وەیە هۆردووک بکرێتن، لۆیە لێرە تێکەڵ ناکرێن، یان بەسەن قوربانی و عەقیقە لەم هذا فەرموو تێکەل ناکرێن، لەبەرئەوەی شەریعەت بە تایبەت مەبەستی ئەوەیە قوربانی لە کاتی جەژنی قوربان وەکو سوننەتەک یان وەکو واجبەکی لەسەر ئەو ڕەئیانەی کە هەیە جێبەجێ بکرێتن، وە عەقیقەش بە تایبەت لە بۆ منداڵەکی کە دەبیتن جێبەجێ بکرێتن، دوو شتی هەر یەکی تایبەت بە خۆیتی و ئەسڵی خۆیتی، ئەوانە لا یتداخلان دەرێ ئەوانە تێکەڵ ناکرێن. واتە عیبادات ئەگەر ئەسڵیان یەک بوو و یەکیان مەقسود لذاتی بوو یەکیان مەقسود لغیره بوو ئەوجا تێکەر دەکرێن بەو مەبەستەی ئەگەر نا تێکەڵ ناکرێن. ومن یؤد عن اخیه واجبە له الرجوع ان نوی یطالبە. بەڵێ بەڵێ عفوا. وکل مشغول فلا یشغل مثاله المرهون والمسبل. هەر شتێک کەوا بەکارهاتوو بی، بەکار بێ، لە ئیشدا بی، مەشغوڵ یەعنی لە ئیشدا بی، جارێکی دیکە ئیشی پێ ناکرێتەوە، لە ناو ئیشەکی بی جارێکی دیکە ئیشی پێ بکرێتەوە، نموونەکەی ئەو شت ئەو ماڵەی کە لە ڕەهن دانرایە یان ئەو ماڵەی کە وەقف کرایە. ئەوە قاعیدەکی شەرعیە کە عولەما بەو نەوعەی تەعبیریان لێ کردیە، المشغول لا یشغل، المشغول قاعیدەکە بەو ناوەیە، المشغول لا یشغل، ئەو شتەی کەوا لە ئیشدایە جارەکی دیکە لە ناو ئیشی ئیشەکی دیکەی پێ ناکرێ. بەڵگەکانیشیان لەوەی هینایتەوە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەبارەی نوێژێ فەرموویتی ان فی الصلاة لشغلا، نوێژ تایبەتە عیبادەتەکە لۆ خوای دەکرێت ناکرێت شتەکی دیکەی تێکەڵ بکرێت. وە لەبارەی وەقفیش پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی کەسێک کە ماڵی وەقف کرد لا یباع ولا یوهب ولا یورث، ئەو ماڵە نە دەفرۆشرێ نە بە هەدیە دەدرێتن نە بە میراتیش دەگیرێتن لەبەرئەوەی وەقف کرایە. کەواتە مەسەلە ئەلێرە کە دوو نموونەی هینایتەوە مەسەلەی ڕەهنەکەی کابرایەک ڕەهن چییە؟ کەسێک پارەی لە کەسێکی قەرد دەکاتن، ساحێب قەردەکە، ساحێب پارەکە داوای زەمانەکی دەکا شتەکی لەبەر دەستی دابندرێ هەتا قەردەکە لۆی دەگەڕێندرێتەوە. مەسەلا دەرێ کاکە ئەتوو شتەکی بە قیمەتت هەیە، ئەو شتە بە قیمەتە لە مارێ هەر داتنایە، ئەوجا جاروێ ها ئێستا سەنەدی خانییە، جاروێ مچینە چەند مسقال زێڕەکە مەسەلەن خشڵەکە، دەرێ ئەو پارەم بە قەرد دایتە توو لۆ ئەوەی ئەمن تەئمین بووم ئەتوو لە کاتی خۆت ئەو پارەی دەدەیەوە من و پێت دەدرێتەوە، ئەو ماڵە با لەک نەمن بی. ئەو ماڵە لەک نەوی دەبیتن، مادام ئەو ماڵە مەشغولە ئێستا بە چ؟ ناتانی بفرۆشی ماڵی تووە بەس تازە لەک نەویە هەتا ئەتوو قەردەکەی دەدەیەوە. مادام مەشغوڵە ناتانی دیسان ئەو ماڵەش بچی مەشغوڵ کەیەوە بە ڕەهنەکی دی. بچی لە یەکەچکە قەرد کەی برێ ئەوە ئەو ماڵەی دیکە ڕەهن بی. یان بچی بیفرۆشی لە دەستی بستێنی. یان بچی بە کرێی بدەی و لە دەستی وەربگری، برێ وەڵا بە کرێم دایە، وەڵا فرۆشتیتم، مالی خۆم نیە، نا ئیستا ئەوە مەشغوڵە هەتا ئەتوو قەرزەکەی دەدەیەوە، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو ڕەهنەی جێبەجێ کردیە هەتا کە وەفاتی کرد درعەکەی ڕەهن بوو لە کن جوولەکەکی، تەبعەن شەی ئەو پێغەمبەرە علیە الصلوة والسلام لە ژیانی خۆی کور ژیایە، یانی کابرا. ئەهلی دونیایە سەرکردە و گەورەکان لە ئەوەلەکان بچینە ناخۆشیەکی ببینن بەس پاش ئەوەی حوکم و دەسەڵاتی وەردەگرن ئەوجا وانیە تێبەردەبن ئەو ڕسول اللە صلی اللە علیە وسلم تا ئاخیری تەمەنی دەڵێ لە بۆ ئەوەی چەند ڕبە جۆیەکی لۆ ماڵێ لۆ ماڵەکانی لۆ خواردنێ پیا بکاتن ناچار دەبیتن لە ئاخیری تەمەنی ئەو ڕبە جۆی لە چەند ڕبە جۆیەکی لە جوولەکەی قەرد دەکاتن ئەویش داوای ئەوەی دەکاتن کە شتەکی بە زەمان لە لا دابنێ ئەو درعەی بە ڕەهن لە لای ئەو جوولەکەیەی دەبیتن کە وەفاتیش دەکات پێغەمبەر صلی اللە علیە وسلم مەسەلەن لە ماڵی ئەو درعەی دەگێڕدرێتەوە چونکە ئەگەر کابرانجی پێی نەدرێتەوە کابرای ساحێب قەرد دەتوانی لەو ماڵەی کە لە لای داندرایە حەقی خۆی لێ وەردەگریتەوە، حەقی خۆی لەو ماڵەی وەردەگریتەوە لەبەر هەندێش لە لای داندرایە. ئەوە ڕەهن مەسەلەن. والمسبل، مسبل چیە؟ مسبل يعني وقف في سبيل الله، لە في سبيل اللە هاتیە، ما جعل في سبيل اللە يسمى المسبل، ئەوەی لە بە پێناوی خوای دادەندرێتن ئەوە مسبلە. وەقفیش چییە؟ ئەتوو شتەکی لۆ خزمەتەکی دادەنێی نەفعەکەی بە بەردەوامی و عەینەکەی بمینێتەوە، وەنێ عەین دەبی بمینێتەوە، نەفعیشی بەردەوامی لە بۆ خزمەتەکی دادەنێ. مەسەلا کابرا دەرێ ئەو خانیەم وەقف کرد لە بۆ تەڵەبەی عیلم، ئەو خانیە دەبی عەینەکەی بمینێتەوە، نابی بفرۆشرێتن برێ وەڵا پارەکەی لۆ تەڵەبەی عیلم، ئەوە هیچ، ئەوە سەدەقە و هیبەیە. ئەدی وەقف چیە؟ دەبی ئەو خانیە بمینێتەوە، ئەوجا یان تەڵەبەی عیلم لەناو بمینێنەوە مەسەلەن پێویستیان پێ بی، یان بە کرێ بدرێ پارەکەی لۆ تەڵەبەی عیلم، نەفعی مالەکەی دەبی لە بۆ ئەو خزمەتەی بەکار بێ، خودی عەینی مالەکەش بمینێتەوە. لۆیە مەسەلەن ئەگەر شتەک عەینی نەماوە وەقف ناکرێ، مەسەلەن کابرا برێ وەڵای ئەو خواردنە وەقف بی، ئێ خواردنەکە نەخورێ تێک دەچی، وەنێ ئەگەر بشخورێ عەینی نامینێ، لۆیە خواردن مەسەلەن وەقف ناکرێ. ئەوجا ئەو ئەوقافە لە سەردەمی پێغەمبەری و عەلەیهی سڵات وسەلام زۆر گرنگی پێدرایە و زۆریش مهمە کە ئێستا موسڵمانان بەڕاست تەقریبە برێ تەرکیان کردێ، چونکە مەسەلەی ئەو بەخشینەی کە ئەتوو جاروێ کابرا بە چەندان دەفتەر دەبەخشیتن هەر ئەو وەختیە و شتەکی پێ دەکرێ، بەس کە ئەتوو ئینسان بە ڕێکی بەکاری بینی بینایەکە، باخچەکە، هەر شتەکە، یانی لە سەردەمانەکە بۆ سەردەمی سەڵاحەدینی ئەیوبی وانە باس دەکەن ئەوقاف ئەوەندە زۆر بووە، ئەو بەغدا و شام و وڵاتە ئەو شارە گەورانە بە زۆری وەقف بووینە. وەقف هەبووە لە بۆ شتی زۆر سەیر، یانی لە بۆ پشیلە و سەگی نەخۆش یان کۆرە کە کەس نییە بە خێویان کاتن نانیان بداتێ مەسەلەن دەکەون، کابرایەک وەقفەکی کردیە لە بۆ ئەوانە، مەسەلەن دوو سێ مۆزەفی هەیە، شوێنێکی هەیە، ئەو خەڵکانە دەچن لەو شارەی ئەو حەیواناتە نەخۆش و کۆرە و یان تووشی شتەکی بووینە بەخێوی دەکات و خواردنی دەداتێ کە بەخۆی خواردنی پێ ناخورێت. ئەوجا زۆر مهمە لە بۆ هەموو لایەنەکان ئەو وەقف دانانە. ئینجا کاسێک کە ماڵی وەقف کرد، ئەو ماڵە وەقف کرایە میرات کە مرد میرات نابیتە میرات، هەر لە وەقفەکەی دەمینێتەوە، نافرۆشرێ، ناکردرێ، چونکە مەشغول بووە بەچێ، مەشغول بووە بە وەقفەکەی. ئەوی هەیە هەندێک گوتیان دەکرێ تەنها سەرپەرشتیەکەی لە بۆ میراتگران بچیت، سەرپەرشتی مەسەلەن وەخت خۆی باب سەرپەرشتی کردیە، خەمی دەبی یەکێک سەرپەرشتی ئەو وەقفانە بکە، هەنجی منداڵەکان دێن سەرپەرشتی. ئێستا لە گوندەکانی خۆمان زۆر باخچە و شت هەیە، مەسەلە وەقفی مزگەفت هەیە، ئەو کابرایە کە سەرپەرشتی دەکا متەوەلیە، دەمریتن منداڵەکەی دێ متەوەلی ئەو وەقفانە دەکاتن، بەڵام دەبی زۆر زۆر بەڕاستی بە وەڕع بە خۆپارێزی تەعامول لەگەر وەقفی بکرێتن کە ئێستا زۆر زۆر کەمە و دەبی کەسێکی زۆر عادل و زۆر چاک ئەوەی بدرێتە، یعنی لە ناو عەدالەتی شروطی عەدالەتی ئەو کەسەی کە دەبیتە متەوەلی وەقفی لە ناو عولەمایان شروطێکی بەرزە، یعنی عەدالەتەکان نسبیە، مشین ئەو عەدالەتەی لە بۆ شتێکی کە داوا دەکرێ و هانیە، بەس ئەو عەدالەتە زۆر بەرزە کە داندرایە لەو کەسەشی کە سەرپەرشتی وەقفی دەکات. ئێستا ئەو مزگەفتانە متەوەلیەکان هەموو سەرپەرشتی وەقفیە، دەبی کەسێکی زۆر بەدین، زۆر خواناس، زۆر شاهێدی ئەمانەتی لۆ بدرێ لە ناو خەڵکی لەو پەڕیوی، ئەگەر نە لۆ لە ناو هەموو خەڵکەی ئەو وەقفە درایتەوەی، خۆ بە دروستکردنێ نییە کە تو دروستی دەکەی ئەوە دەیکەی وەقف لە پێناوی خوای گەورە. هەنجینێکە دەبی چی هەب پیاوەکی چاک و باشە لەو مەنتیقەیەی ئەو ببیتە متەوەلی ئەو وەقفەی، چونکە ئەو ماڵی موسڵمانانە بەگشتی. ماڵی کرێ لۆ نمونە ئەوەش یەک لە نمونەکان، شتێک بەکرێ درابی لە ناو کرێی بەکرێ نادرێتەوە. لۆ ئێستا گەورەترین مشکلەی خەڵکیمە ئەوەیە شتی بەکرێ دەداتن بەبێ ئەجەل. لە عولەما فەرمووتیان یەکێک لە ڕوکنەکانی شت بەکرێدانی ئەوەیە کەوا دەبی مدە دیار بی، برێ ئەو شتە دەدەمێ لۆ ماوەی ساڵەکی، لۆ ماوەی 6 مانگی، ئەوە هەدرێ بڕۆ ناوخانی و تەواو مانجێ بەوەندەی نەکنەما. ئەو کابرایە خۆی دانایە ساڵەکی تێداوی مانگەکی تێدابیتن، لە بۆیە دەبی بزانی مدەی چەندە، لەو مدەیەی نابێ و کەسە بەکرێ بداتەوە ساحێبەکە هەتا و عەقدەکەی خۆی خەلاس دەکات. بەس ئێستا لێرە کابرا ماوەکی تێدایە یەکسەر کرێچێکی دیکە بینیتن هیچ مافی ناکەویتن. ئەوە عولەما فەرموویتیان مانجێ بە مانجێ عەقد نوێ دەبیتەوە ڕاستەوخۆ، یعنی ئەوە مانجێ بە مانجێ عەقد نوێ دەبیتەوە، لەبەر ئەوە تەقریبا غەدرێکە مافخواردنەکە لە بۆ کرێچیەکەی. هەموو مانجێ بەو بی مادەم ئەو داوای ئەو حەقەی ناکاتن کاتی بوێتن، هەموو مانجێ ساحێب خانێ لۆی هەیە دەریکە. ئەگەر بێ سەر حەق دەبێ ئەو داوای ئەو مافەی خۆی بکاتن کە برێ مەوعیدم لۆ دیار کە. عەقدی نوێ ئەگەر ئەتوو عەقدت لۆ ساڵەکی کردبوو لۆ ساڵی دووەم عەقد نوێ دەبیتەوە جائیزە دەرێ ئەمن بەوەندەی نەبی بە کرێ نادەمەوە ئەتوو یان تێدا دەبی عەقدەکی نوێیە یان تێدا نابی. ئەمما ئەگەر عەقد لۆ دوو ساڵی کرابی لە ناوەندێ ئەتوو ناتانی تازە هیچ بکەی نابی هیچ دەستکاری بکاتن لۆ دوو ساڵان بەوەندەی بەکرێ عەقدە شەرتی عەقدە. ئەوجار یەک لەوانەی دی المشغول لا یشغل دوو عەقد لەسەر یەک شتی ناکرێتن. ئەوە هەبووە کەسی فێڵزان هەبووە شتەکی بەوی فرۆشتیە دوایە بەوی دی فرۆشتیە. ئێستا یەک لە شتەکانی دیکە زۆر کێشەی لەناو خەڵکی هەیە، ماڵەک کە بە تەواوی نەکڕایە، بە تەواوی نەکڕایە یان وەرنەگیرایە قەبض نەکرایە، دەچی دەفرۆشیتەوە، دەچی دەفرۆشیتەوە. ماڵەک هەر نەیکڕیە یان لەسە کڕینەیە کڕینەکەی یەکلا نەبوویتەوە، یان کڕیتی بە ناو بە عەقد بەس قەبضی نەکردیە، ئەوا ئەو ماڵانە هەمووی لە شەریعەت پێی دەگۆترێ مەشغوڵ. ماڵەکی مەشغوڵە نابی مەشغوڵ بکرێتەوە بە فرۆشتنە کەسەکی دی، دەبی ئەو ماڵە تەواو لە مەشغەڵەت بکەویتن ببیتە ماڵی سابتی ئەو کەسەی، ئەوجا دوای ئەو کەسە بفرۆشیتەوە یان بەدەستی بیتن قەبض بکە ئەوجا. وایە وەڵاهی ئەوجا ئەوە ئەو تەئکیدانە زۆر سەری خەرچیشی ماری خەرچی کاول کردی. ئەو شار و شتانەی دروست دەکرێن هەمووی دەرێ بە تەئکید دروست دەکرێ، هێشتا بناغەشیان دروست نەکردیت، چەند دەست کڕین و فرۆشتنی چیە، یعنی هێشتا ماڵەکە حازر نییە. کە ماڵ حازر نییە ئەوانە چەند دەست کڕیت و فرۆشتنی دوایە لە هیکڕان کێشەی لۆ دروست بووە، بە 10 ساڵ و 15 ساڵ ئەو شوێنە ڕاوەستایە، دەوەرە تەسلیمی ئەو کەسەی کە فرۆشتیت تێ پێت دەکرێ ناتانی. ئەوجا ئەگەر کەنجی کەتە ئەوە بە عورف بە قانون بەو شوێنە دەور دەبی، کەنجی کەتە بارەچی ئەو عاردەیە تەواو لە بەردەستە و فعلا دەتانی تەسلیمی بکەی، هەنجینێ جائیزە. بەس شک و گومان هەبوو لەوەی ئایا ئەتوو وەردەگری یان وەرناگری، بوویتە ملکی تو یان نا، دەتانی تەسلیمی بەرامبەرکەی یان نا، ئەوە جائیز نییە. طبعا ئەوجا ئەوانە هەمووی فتوای تایبەتی خۆی دەوێتن، بەڕاستی ئەمە ئەو تاقەتەمان نییە ئەوەی لێ بکەین. ومن يؤد عن أخيه واجبه له الرجوع إن نوى يطالبه. ئەوەی لە جیاتی برایەکی، یعنی لە مەبەستی برایەکی مسلمانی، واجبەکی ئەدا بکاتن، حەقەکی لە جیاتیوی بداتەوە، دەتوانی داوای بکاتن ئەگەر ئەو کاتەی نیەتی ئەوەی هەبووبی کە لە بەرهەندێ ئەو حەقەی لە جیاتی دایتەوە دوای ئەویش بیداتەوە. یعنی کابرایەک حەقەکی لەسەرە، ماڵەکی قەرزی لەسەرە، کاتی هاتیە کە دەبی ئەو قەرزەی بداتەوە، ساحێب قەرز هاتیە داوا دەکە، کابرا بەخۆی لە ماڵێ نییە، برای لە ماڵێ، خوشکەچی لە ماڵێ، یەکەچی دیکە لەوەیە کە لێی نێزیکە و دەبی یعنی حەق و حقوقەکە بی، ئەو پارەکەی دەداتەوە لە جیاتی، پارەکەی دەداتەوە لە جیاتی. ئایا دوایە کابرا دەتانی برێ وەڵا نەتداباوە ئەمن پارەکەت نادەمەوە یان ناتانی؟ عولەما دەفەرموون ئەگەر ئەو وەختی بەو نیەتەی ئەو حەقەی دایتەوە کە داوا بکاتەوە، دەبی لەو کاتی ئەو نیەتەی هەبووبی کە بە نیەتی داواکردنەوەی حەقی دەکەویتن، حەقی دەکەویتن. بەس ئەگەر لەو وەختی نیەتەکەی نەبووبیتن، لە پاش هەنجێ بە ماوەکی کورتیش نیەتی نابی دروست بیتەوە. مەسەلەن بەس گوت وەڵای لە جیاتی دەدەمەوە ئەوە بە ئەو کێشەیە لە کۆڵ بیتەوە، دوایش برێتن وەڵای پارەکەم بدەوە، نابیتن. چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویتی هیبە کاتێک کە قەبض کرا کەتە دەستی کابرای ناگێڕدرێتەوە، هەدیە هیبە. کابرا گۆتی ئەوە بە هەدیە لۆ تو هەتا نەمدایتە دەستە تو گێڕانەوەی بڕەک خراپە لەبەرئەوەی وەکو برێ موخالەفەی وەعدە چیە ئەمما لە ڕووی شەرعەوە دەکرێ برێم وەڵا ناتدەمێ چونکە هێشتا هەر لە دەستی خۆمە ئەمن لە قسەی خۆ پشێمان بوومە بەس کە کەتە دەستە تو هەدیەکە تازە ئەمن ناتان بیگێڕمەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویتی العائد فی هبته کالکلب یقیء ثم یعود فی قیئه ئەو کەسەی کە لە هەدیە و هیبەی خۆی دەگەڕێتەوە وچی سەگەچیە ئاشاک کە دەڕشێتەوە و پاشان ڕشانەوەکەی خۆی دەخواتەوە. تەبعەن فەرقەکی وردیش لە مابەینی هیبە و هەدیەی هەیە. هۆردووکی هەر بەخشینی ماڵەکە لە بۆ بەرامبەر بە بێ موقابیل بەس هەدیە عەلا سەبیلی تەحەبوبە یانی لۆ خۆشەویستی دەدرێ ئەمما هیبە عامە هیبە عامە مەسەلەن کابرا لە سناعەیە پلایسەکی دەداتێ کەچی خۆ پێی ناگۆترێ هەدیە لە موستەلەح ئەو پێی دەگۆترێ هیبە. ونیا لۆ هەر ئەو شتەشی دەداتە یەکەچی ئەوە بەس هۆردووچی یەک حکومیە هیچ فەرقی نییە ئەگەر بەو نیەتەی بوو لە وەختی دانەکەی کە لێی وەگریتەوە دەتانی لێی وەگریتەوە وە بە شەرتە چی وە بە شەرتە چی ئەو شتە حەقەچی سابت بی لەسەر ئەو کەسەی وەکو چ عولەما باس دەکەن مەسەلەن لۆ نموونە کابرا کاتی قەرزی هاتیە پێویستی بە نیەت نیە چ ئەمن بدەمەوە چ ئەتوو بدەیەوە ئەو مافە دەبی بدرێتەوە ئەو کەسەی قەرزەکە کاتی هاتیە. سەلەم سەلەم چیە؟ کابرا شتەکی یەکەم جار وەردەگریتن بەرو بوومەکەی مەسەلەن گەنمەکە عەفوەن پارەکەی وەردەگری دوایە دەرێ وچی گەنم پێ ڕاگەیشت ئەو گەنمەی دەدەمە تو عەربە گەنمەک پاش شەش مانگی دی کاڵایەکە تاخیر دەدرێ عەکسی قەرزیە قەرز ئەوەیە ئەمن ئەوەت دەدەمێ ئەتو دوایە پارە بدەیە من ئەوە عەکسە ئەم پارەی تەسلیمی تو کەم بەس بە دیاری دیاریە هەموو بە وەسف دیارە ئەتو کڕین و فرۆشتنەکەمان لەسەر چیە ئەتو دوایە کاڵایەکەی تەسلیمی من دەکەی ئێ ئەو سەلەمەش پارەت تەسلیم کرایە کاڵایەکە کابرا لۆ هاتیە بە خۆشی لەوێ نەبوو یەکەکی دیکە سەتا سەد بوو نزیکی بوو تەبعەن نابێ وە غەڵەتی تێدا بی چونکە غەڵەتی تێدا بی کابرا لە خۆی دەڕوا لە خۆی دەڕوا دەتانی کاڵایەکەی تەسلیمی ساحێب حەقەکەی بکاتن سەلەمەکەی بکاتن یان نەفەقاتی واجبە کابرا نەفەقەی خێزانیتی خێزانەکە دێتن مێردەکەی مەسەلەن غائیبە لە سەفەرەیە بزر بووە برایەک لە جیاتی نەفەقەی ئەو براژنەی خۆی دەداتن لە جیاتی نەفەقەی ئەو براژنەی خۆی دەداتن بەو نیەتەش کە لێی وەربگریتەوە کە هاتەوە مافی ئەوەی هەیە برێ ئەمن ئەو براژنە نەفەقەم لە جیاتی تو دایە ئەو نەفەقەم بدەوە یان ئەو منداڵانە نەفەقەیان لەسەرە تو واجب بوو ئەتو لێرە نەبووی ئەمن نەفەقەم کردن ئەتو ئەو نەفەقەی ئەو منداڵانە بدەوە ئەوە لەسەر هەتا بەخێوکردنی حەیواناتی ئەو حەیواناتانەی کە کابرا هەیتی موحتەڕەمن مادام موحتەڕەمن دەبی ئالیچیان بدرێت هەر حەیوانەک کە موحتەڕەم یانی ئیستیفادە چی هەبوو چونکە مەسەلەن سەگ و بەراز و ئەو شتانەی کە بێ ئیستیفادەنە بەخێو بکرێ و موحتەڕەم نییە لە شەریعەت لەسەر کەس پێویست نییە واجب نابیتن ئەگەر نەشبی برێ ئیلا دەبی ئالیچی لۆ دابین بکەی با لۆ خۆی بڕواتن و حەیوانەکە لە چێ دەژی بژی بەس ئەو حەیوانانەی موحتەڕەمن کابرا هەر ئەوە چی هەیە بەخۆی لەوێ نیە حالەتەک ڕوودەدا کابرا شتەکی بەسەر دێ بەخۆی لە ماڵێ نابینی مەڕ و بزن لەوێ بەجێ دەبینێ جیرانەکی نزیک لە خۆی ئالیکی دەداتێ بەو نیەتەی کە دوایێ ئەو مەڕ و بزنانە نەمرن دوایەش ئەو حەقەی لێ داوا بکاتەوە دەتانی لێی داوا بکاتەوە دەبی بشیداتەوە. ئەمما هەندەک شت هەیە پێویستی بە نیەتە ئەوە کەس لەباتی کەس نابیتن ئیلا بە ئیزن نەبی دەبی بە وەکالەت بی وچی کابرا لە جیاتی برێ وەڵا برایەکەم زەکاتی لەسەر واجب بوە من زەکاتی لە باتی دەدەم ئەوە نابیتن لەبەرئەوەی زەکات پێویستی بە نیەتی کابرایە ئیلا دەبی ئەو وەکالەتی بداتەوی برێ ئەتو لە جیاتی من ئەو زەکاتەی بدە یان کەفارەتی سوندی بی و ئەو کەفارەتانەی هەنە ئەوەش پێویستی بە نیەتە بەبێ ئەوەی کابرا ئیزن بداتن نابیتن. ئەدی ئەگەر هیچ نیەتەکی نەبوو کابرا گۆتی وەڵاهی ئەمن ئەو پارەم لە جیاتی دوو داوە ئەو نەفەقەی خێزان و مال و مندالی توم کرد هیچ نیەتیشم نەبوو نە گۆتم وەردەگرمەوە نە گۆتم وەرناگرمەوە بەشێکی زۆری عولەمایان دەفەرموو ئەوە وەرنا نابی وەگریتەوە داوا ناکاتەوە هەندەکیش یانی ئیختیلافەکی تێدا هەندەکیش گۆتیتیان دەتانی داوای بکاتەوە. والوازع الطبعي عن العصيان كالوازع الشرعي بلا نكران. وازع بە مانای چ دێتن؟ وازع ئەو شتەیە کەوا مانعە. وازع معنای مانعی دەداتن لەفظا ووەزنا، یعنی معنى ووەزنا، لە ڕووی مەعنا و لە ڕووی وەزنەکەشی پێی دەچیت. وازع چییە؟ ئەوەیە کە شتەک دەبیتە هۆی ئەوەی شتەکی مەنع کا، تەرک کا. ئەوجە وازعیمان هەیە شەرعیە کە خوای گەورە لە قورئانێ لە فەرموودەی پێغەمبەری صلی اللە علیه و سلم شتەکی حەرام دەکاتن، ئەوە مەنعەکی شەرعیە. دەفەرمی زینا حەرامە، دەفەرمی قەتل حەرامە، دەفەرمی خواردنی حەرامە. هەندێک وازعمان هەیە وازعی طەبعیە. وازع جۆری دووەم طەبعی، یعنی طەبیعەتی ئینسانی ئەوەی ڕەت دەکاتەوە. دەفەرمی وازعی طەبعیش لەبارەی شتەکی کە گوناح و تاوان و خراپە بی وەکو وازعی شەرعیە، نابی ئینکاری بکرێتن. مەسەلەن شەریعەت کە باسی هەندێک شتی ناکا لەبەرەوەی طەبیعەتی ئینسانی لەسەر ئەو شتەیە. مەسەلەن ئینسان برێ وەڵایی پیسی مەخۆ، برێ زبڵی مەخۆ، شەریعەت مەسەلەن ئایەت و حەدیث پێویست دەکا برێ زبڵی مەخۆن، لەبەرەوە طەبعی هەموو ئینسانە چی ئەوهایە، لەگەر طەبعی ئەوانە حەرام دەبی. یان کابرا برێ وەڵاهی شەریعەت برێ نەچن هەر نەنون نەنون، یان هەر نەخۆن هەر نەخۆنەوە، لەبەرەوەی طەبعی ئینسانی ئەوهایە بەرەو نووستن و خواردن و خواردنەوەی دەستی. لەبەرەوەی شەریعەت تەئکید لەوەی ناکاتەوە کە ئینسان دەبی بنویتن، دەبی بخواتن، بخوات. ئایا معنای وایە کەسێک کە بە قەستی نەنووست و خۆی ئەزیەتدا، بە قەستی نەیخوارد، بە قەستی نەیخواردەوە حەرام نییە و گوناحبار نابی؟ نەخێر، گوناحبار دەبی. لەوە ئەو وازعەکی طەبعیە، یعنی مەنعەکی طەبیعیە کە خوای گەورە وەکو فطرەت ئینسانی لەسەرەوەی ڕاهینایە کەسێک شتێکی پیس بخواتە، حتا لە حەیواناتی با باس نەکرابی، مادەم ئەو حەیواناتە پیسە و لەسەر پیسی دەژی. چونکە ئێستا مەسەلەن شەریعەت هەر باسی چەند شتێکی شائع و بڵاو دەکاتن ناوی حەیواناتەکان دەین، بە ملیۆنانەوە حەیوانات و حەشەرات و شت هەیە. ئەوە بە چ لێک دەکرێتەوە؟ بە مەسەلەی فطرەتی ئینسانی. ئەگەر پیس بوو ئەوە بە هەر وازعە طەبعیەکەی بە پیس دادەندرێت و ئینسان لێی نزیک ناکەویتەوە. ئێستا تەماشا بکەین کە هەت قورئان هەموو شتەکی بە ئەندازە، یعنی ئەو فائیدەکی زۆر بە سوودە لە کۆتایەکە ئەگەر باسی بکەین، قورئان شتی بە ئەندازە باس کردێ بە پێی پێویستی، ئەوەش لە حیکمەتی ئەو قورئانەیە. مەسەلەن لۆ نمونە تەئکیدی زۆر لەسەر حەقی داک و بابی کردیتەوە لەسەر منداڵی، بەس کەمتر تەئکید لەسەر حەقی منداڵی لەسەر داک و بابی دەکاتەوە. لەبەرەوەی حەقی، لەبەرەوەی خزمەتکردنی منداڵی لەلایەن داک و بابی هاو کوفە لەگەر فیطرەتی، یعنی فیطرەتی بابی وایە منداڵی خۆی خۆش دەوێ، حەزی لێ بەخێوی بکاتن بەعام، ئیلا شازە کە لەو فیطرەتەی دەربچی. ئەمما بەخێوکردنی داک و بابەکی پیر لە منداڵەکی کە جاحێر بووە و بەخۆشی عائیلەکی کەتە سەر شانی و خەریکی ئیش و کارە، عەکسی شەپۆڵە. لۆیە لەوێن دەر شەریعەت زۆر تەئکیدی لێ دەکات، شەریعەت زۆر تەئکیدی لێ دەکات. لۆیە هەر ئەندازەک لە قورئانێک کە باسی شتەکی کرایە بە پێی حیکمەت بە ئەندازەی خۆی باس کرایە. لەبەرەوەی خوای گەورە خەبیرە بە حاڵی ما، ئەلا یعلم من خلق وهو اللطیف الخبیر. ئەو زۆر زۆر مهمە، ئینسان زۆر جاروێ ئێستا ئەو میزانانە لە زۆر خەڵکی تێکچووە، ئیهتیمام بە شتەکی دەدا و پێشی دەخا کە قورئان و سوننە کەمتر ئیهتیمامی پێدا، شتەکی تەرک دەکا وازی لێدەینی کە زۆر پێشی خستیە. یعنی ئەولەویاتە قورئانیەکان زۆر جار تێکچوینە. ئێستا تەماشای لە بیر و باوەڕ و عەقیدە لە قورئانێ زیاتر ئیهتیمام بە چ دەداتن؟ ئیمان بالله بالیوم الاخر و دەلیلەکانیش لە چ؟ لە مەخلوقات وەکو ئەسما و صفات تەنها ئیثبات دەکات. دەفەرمی خوای گەورە سەمیعە عەلیمە بەصیرە یەدیه، ناچیتە سەر ئەوەی کووە و کوو نییە. تێکدانی ئەولەویاتی قورئانەیە کە ئەتوو بچی ئەو شتەی قورئان تەرکیزی زۆر لەسەر کردیە وازی لێبینی تەرکیز لەسەر شتێکی دیکە بکەی، تەرکیز لەسەر شتێکی دیکە بکەی. یان حتی ئەمە یەک دوو نمونەی لە خولی ئەوەی حفاظانیش باسمان کە مەسەلەن سوورەتی جن تەماشا دەکەی، مەقاسیدی قورئانی سوورەتی جن تەماشا دەکەی ئەوەلە تا ئاخری سوودەکەی، تەماشای مەبەستی سوورەتەکەی سیاقەکەی بکەی، لۆ هەندێک ئینسان لە غەیری خوای لە کەس نەترسێ، بزانی نەفع و ضەر بەس بەدەست خوایە، بزانێ عیلمی غەیب بەس خوا دەزانی. ئیوا هەیە ئەو سوورەتەی لۆ خەرچ شەرح دەکا، پاش شەرحکردنێ. هەر زیاتر لە جنی دەترسی، هەر زیاتر وەسوەسەی لۆ پەیا دەبیت. ئەوە عەکسی مەبەستە قورئانیەکەیە. مەسەلەن ئەشرات الساعە، ئەشرات الساعە لە قورئان و لە سوننەتی هاتیە لۆ ئەوەی ئینسان پەلە بکا لە ئیشکردنێ، یەعنی قووەتی دەداتە ئینسانی ئیشی بکا. بەس بە زۆری ئێستا کە تەرح دەکرێ ئینسانی بێ ئومێد دەکات و دایدەنیشێنی. بە نەسی حەدیثی پێغەمبەری صلی اللە علیە وسلم دەفەرمی بادروا بالاعمال، ئەوە نیە سەبعا مەسەن باسی ئەشراتەکە لۆ ئەوەی ئینسان مبادەرەی بکات، دەرێ پێش ئەوەی ئەو قیامەتە بێ ئەو نیشانەیە بێ، ئەگەر ئەو نیشانەیە هات بزانە قیامەت نێزیکتر بووە، زیاتر هەوڵدە زوو ئیشی خۆت بکە لەسەر کەسی شتەکە مەقاسیدەکان جاروێ عەکس دەبنەوە. ئەوجە بەڕاستی ئەوە وەکو فائیدە مهمە ئینسان ئەو مەسەلەی مەقایسانەی لە لابی خۆی، ئەو قەواعیدە فیقهیانەش کە عولەما دایاننایە هەمووی مەسەلەی مقیاسە، شت لە شەریعەت بە میزانە، بە کێشانە، بە ئەولەویاتە، دەبی بزانی چ لە پێش دادەنێ چ لە دوایە دادەنێ، هەر یەکەی سەنجی چەندە، عالم لۆ عالمە، خۆ ئەگەر ئیشەکە هەر بەوەندەی بێ ئەتوو کیتاب و حەدیث مەسەلەن سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە بەردەستی بێ و بە یەک حەدیثی بتوانی فتوا بدەی، ئەوە لەکن هەموو کەسێکی ئاسانە. هەر عەرەبی بکاتە کوردی فتوایەکی پێ دەدا یان ئەوی عەرەبی زان پێ، ئەمما ئەو حەدیسە چەندان حەدیسی دی هەیە، چەندان ئایەتی دی هەیە لەو بوارەی، هەمووی کۆ دەکەیەوە، موازەنەی دەکەی، چی هە لە چێ بەکار دێ، بە چ ئەندازە چی بەکار دێ، ئەوی دی لە چێ بەکار دێ، ئەو موازەنە ئیشی عولەمایانە، ئەو موازەنە دەیەوێتن و بە هەمی کەس ناکرێ، ئی ئەهلی ذیکرە، لۆیە خوای گەورەش داوا دەکا فاسئلوا اهل الذکر ان کنتم لا تعلمون. کاتێک ئەتوو دەگەڕێیەوە لۆ کیتاب و سوننە، کیتاب و سوننە دەتگەڕێنیتەوە لۆ لای ئەهلی عیلم. ها زۆر کەس هەیە وا ئەوە دەکا کانەما ئەو عولەمایانە چەند سەدەیە خۆیان ماندی کردیە، کورە ئەوانەمان لۆ چیە با بە خۆمان بگەڕێینەوە سەر کوتابی سوننە، ئیختیلافیش دروست نابێ. ئەوە تێنەگەیشتنەکی زۆر ئەوەیە ئەگەر ئینسان لێی ورد بیتەوە. لەبەرئەوەی کە دەگەڕێیەوە لۆ کیتاب و سوننە، کیتاب و سوننە پێت دەرێ بەبێ عیلم قسە لەبارەی من مەکە، بگەڕەوە لۆ ئەو کەسانەی کە ئەهلی عیلمن و ئەوانەی کە ئەو مەنهەجەشیان هەبووە، گەڕاینەوە بە خۆیان بەبێ عولەمایانی قەدیم، بە خۆیان گەڕاینەوە و بەبێ مەزاهیب و حیسابیان لۆ چ نەکردیە، هیچ دوویان و چیەک دی نیە. ئەم بە خۆم لێم کۆلنەوەم کردیە لەو کەسانەی کە ئەوە مەسەلەن لە ئەرکانی دەستنوێژێ و ئەرکانی نوێژ و ئەوانە یەکیان دەرێ ئەوەندە یەکە دەرێ ئەوەندە یەکە، ئەو ئیختیلافەی کە هەبووە هەر دروست بوویتەوە. ئەوە نیە کە برێ وەڵا بگەڕێمەوە ئیختیلاف دروست نابی ئوممەت دێتەوە سەر یەک ئەوەی چونکە خوای گەورە بە حیکمەتی خۆی وای کردیە هەندەک شت ئەسڵە و ئیختیلافی لێ قبوڵ نیە هەندەک شتی دیکەش فەرعە و ئیختیلافی هەلدەگریتن. والحمد للە علی التمام فی البدء والختام والدوام. تەبعەن ئەو کتابە الحمد للە خوای گەورە سوپاس و ستایش لە بۆوی کەوا تەواومان کرد و ئەمەشی تەوفیق دا کە بەسەریدا بچین ان شاء اللە ئەگەر بە کەم و کوڕیش بی داوای لێبوردن لە خوای گەورە دەکەین و چاوپۆشیش دەکەین لە جەنابتان. ئەوە کورتەیەکە بەڕاستی لە قەواعیدی فیقهی بەس زۆر موهیمە وەکو دەرگایەک ئینسان بچتە ناوی ئەگەرنا زۆر درێژترە کتێبی زۆر گەورەی لەبارە نوسرایە وچی باسمان کرد ئەشباه و نەظائیری ئیمامی سیوطی هەیە ئیبن نەجیمی هەیە ئەوانە بەناوبانگن لەو سەردەمەش کتێبەکی وەسەت هەیە ئەوی دکتۆر عەبدولکەریم الزێدان قەواعیدی فیقهیە کتێبی دیکە زۆر هەیە ئینسان ئەگەر حەزی لێبی دەتانی بگەڕێتەوە لەو کتێبە درێژانە زیاتر کە قەواعیدی زیاتری تێدایە و نموونەی زیاتریشی تێدایە. فی البدء والختام والدوام، سوپاس لۆ خودای سبحانە وتعالی لە سەرەتا و لە کۆتایی و بە بەردەوامیش خوای گەورە سبحانە وتعالی لە ئەوەل و ئاخر شایستەی سوپاسە هەتا ئاخیر قسەش و ئاخیر شتی ئەهلی بەهەشتێش هەر الحمد للە الذی اذهب عنا الحزن ثم الصلاة مع سلام شائع پاشان سەڵات و سەلامیش بڵاو بیتەوە علی النبی و صحبه والتابع لەسەر پێغەمبەر علیە الصلوة والسلام و یاوەرانی و هەموو شوێنکەوتووانی وصلی اللە علی نبینا محمد وعلی آله وصحبه وسلم.